چەندە داواکەم لە دڵ تۆزێکی دیکەش بسرەوە. چەندە داواکەم لە دڵ تۆزێکی دیکەش بسرەوە. چەند لە چاوانم بوێ فرمێسکی حەسرەت بسڕەوە. چەند بەڵێنی هاتنی ڕۆژ و نەمانی شەو بدەم. چەند تەمەناکەم نەجاتم بێ لە شوومی ئەم شەوە. ژینی نامۆی هەندەران هەست و برستی لێ بڕیم. شەو نییە بێ بیری خاک و نیشتمان سەر نێمەوە. زۆر کەڕەت لێرە و لەوێ پرسی وڵاتم لێ دەکەن. من لە شەرمی بێ وڵاتی وەختە وا بتوێمەوە. بۆچی هەر کۆیلە و هەژار و دیل و من ژێردەستە بم؟ بۆچی هەر کۆیلە و هەژار و دیل و من ژێردەستە بم؟ چاوەڕێم ڕۆژێ کە مافی خۆم منیش بستێنمەوە. هەر وەکوو ڕۆژ ڕوونە نابێ پشتی یەکتر بەر بدەین. هەر وەکوو ڕۆژ ڕوونە نابێ پشتی یەکتر بەر بدەین. گەر بخوازم من گرێوی مللەتی خۆم بەرمەوە. چاوەڕوانی ڕوانی ڕوانینێکی تازەی سەردەمم، پیر و لاو و خوێندەواری ئەم گەلە بیبیننەوە. بۆ ئەوەی ئەم خەڵکە ڕزگاری ببێ لەم مەینەتە، وەک گەلان ئازاد بژی و دوژمن لە یەخەی ببنەوە. چیم بەوەی داوە لە قوم یا کەربەلا هەرچی ئەکەن. چیم بەوەی داوە لە قوم یا کەربەلا هەرچی ئەکەن، بۆ بە زۆری من بە داگیرکەر گرێ بدرێمەوە. گەر لە ڕاستی من بپرسن چارەنووسی خۆم بوێ، سەربەخۆیی چارەسازە، با بەدوای وەی کەومەوە. ئەو هەموو کوشتار و غەدر و ناهەقەی وا لێم دەکەن، کیمیاباران و ئەنفال چۆن لە بیرم بەرمەوە؟ کامە تاوان ماوە داگیرکەر لەگەڵ کوردی نەکا؟ کامە تاوان ماوە داگیرکەر لەگەڵ کوردی نەکا؟ هێندە زۆرن شەرمە بۆ مێژوو ئەگەر بیگێڕمەوە. خاکەکەم دابەشکراوی دەستی چوار داگیرکەرە. کەی دەگا ئەو ڕۆژە پیرۆزەی کە تێکەڵ ببمەوە؟ ڕێگەیەکم من لە پێشە ڕژد و هەوراز و گەوە. ڕێگەناسی شارەزام پێویستە تا بیدۆزمەوە. ئەو هەلەی ئێستاکە ئەو هەلەی ئێستاکە مێژوو بۆ منی ڕەخساندووە، زۆر ئەبێ هوشیار بڕۆم ئەم جارە نەیدۆڕێنمەوە. چوار چرا هەڵکەین لە چوار لاوە، لە چوار لای چوار چرا سەر لە نوێ ئاڵای زەمانی پێشەوا هەڵبەینەوە. من بە ئاواتم وەکوو ئینسان بە ئازادی بژیم. بێتەوە بێتەوە ئەو ڕۆژە داگیرکەر نەمێنێ و بێمەوە زێدی من داگیر و ئەمنیش وەک بە پوولەی دەوری شەم ئێستە هاتووم و بە دەوریدا ئەوا دەخولێمەوە من ئەسیر و پیر من ئەسیر و پیری ژان و ئێشی دەردی غوربەتم ئارەزوومە نیشتمانی خۆم لە ئامێز گرمەوە. پێشکەشتان. دەست خۆش کاک ئەرسەلان گیان، سوپاس بۆ تۆ، سوپاس بۆ بەشداری کردن، سوپاس بۆ خوێندنەوەی ئەم شعرە جوانە پڕ حەماسیە بەو دەنگە زوڵاڵەی خۆت. ئازیزان لەگەڵتان بەردەوامین، یەکێکی تر لە تەوەرەکانمان میوانداری کردنە لەگەڵ هونەرمەند ئەرسەلان بەهرامی کە میوانی کوردسات مەگەزینە و هونەرمەندێک کە ئەکرێت بڵێین هەمیشە بە دەنگە زوڵاڵەکەی لە خەمی نیشتیماندا بووە، لە خەمی خاکدا بووە و هەمیشە بەرهەمی نیشتیمانی و بەرهەمی تایبەت بە نیشتیمانی پێشکەش کردووە. لە ئێستادا لە دۆخەی ڕۆژاوای کوردستاندا بەرهەمی تایبەتی هەیە، چەند بەرهەمێکی تری هەبووە کە تایبەت بووە بە نیشتیمان، لە ئێستایا دووبارەی کردووەتەوە و بڵاویەکاتەوە، لە ئێستاشدا بەرهەمێکی دیکەی هەیە کە پێشکەشیەکات بە خاک و نیشتیمان و کوردستان و هەروەها ڕۆژاوای کوردستان. کاک ئەرسەلان سڵاوت لێبێت دووبارە بەخێر بێیت. سڵاو کاک ڕەوەند، زۆر زۆر سپاس بۆ میوانداریتان و لێرەوە سڵاوەکەم لە هەموو کوردێکی بەشەرەف لە هەر چوار پارچەی کوردستان و بەرخۆدان و شۆڕش باش ئەڵێم بە خوشک و برایانمان لە ڕۆژاوای کوردستان و هیوادارم هەموو گەلی کورد هەرچی زووترە بە ئاواتەکەی بگات و دوژمن لە یەخەی ببنەوە و نەجاتیان بێت. دەستت خۆش بێت کاک ئەرسەلان، بەردەوام لەم چەند ڕۆژە لەسەر شەقامەی بینین، یانی کەواتە هەر لە ستۆدیۆ و لە ناو تیڤیەکانا نییە، بەڵکو لەسەر شەقامیش بوونی هەیە، هونەر چۆن ئەتوانێت خزمەتی بەرخودان کات؟ کاک ڕەوەند، ئەرکێکی سەرشانی هەموو هونەرمەندێک، هەموو تاکێکی کوردە کە لەم ڕۆژە هەستیارانە شان بە شانی هەموو خەڵکی ئەو شارە لەسەر شەقام بن و شەقام چۆڵ نەکەن و بەڕاستی چەکی هونەرمەند هونەرەکەیەتی کاک ڕەوەند و خەباتی هونەری کە سەیری مێژووەکەین شان بە شانی خەباتی چەکداری کاریگەری هەبووە و ئەتوانم بڵێم زۆر زیاتر لە. خەباتی چەکداری کاریگەری هەبووە، بۆیە زۆر زۆر گرنگە، زۆر زۆر پێویستە کە هونەرمەندان لە هەموو بوارەکانی هونەرا مەبەستمە لەسەر شەقام بن کە بتوانن هانی خەڵک زیاتر بەن بە هونەرەکەیان و لەگەڵ ئەوەشا هەوڵ بەن هەوڵ بەن لەم ڕۆژە هەستیارانە هەرچیکیان کە پێکرێت خۆیان نەبەستنەوە بە quality کە بڵێن با شتەکە بە quality ێکی بەرز بێ هەر چۆنێک هەبووە پەیامی خۆیان لە ڕێی هونەرەکەیانەوە بگەیەنن کە دڵنیام خەباتێکی گەورەی هونەری بە ڕێگاوەیە. دەستت خۆش بێت چەندین بەرهەمە هەبووە تایبەت بە نیشتیمان تایبەت بە خاک و تایبەت بە کوردستان چەند بەرهەمێکت لەم ڕۆژانەیە بڵاو کردەوە جارێکی تر دووبارە داتنانەوە لە account ەکانی تایبەت بە خۆت باسێکی ئەو بەرهەمانەم بۆ بکەیت. خۆی سێ گۆرانی هەیە کە من زۆر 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 کاریگەری لە تەمەنی مناڵیەوە کاریگەریان لەسەرم هەبووە گۆرانی یەکگرنەوە بووە لە گۆرانیبێژی گەورەی کورد نەمر حەمە جەزا، گۆرانی کوردستانی نیشتمانمی مامۆستا مستەفا دادار بووە کە زۆر زۆر گۆرانیەکی حەماسی و تایبەتە و گۆرانی داگیرکەری دڵ پڕ لە قین بووە کە ئەم سێ گۆرانیە لەم ڕۆژانە لەگەڵ ئەوەشا گۆرانی ڕەقەڵاتم کە شعرێکی مامۆستا هێمنە کە ئەویشە لە کاتی خەباتا بە مەینەتی و بە بەدبەختی کوردستانی بەجێهێشتووە و دوای ئەوە مەینەتێکی زۆر بەسەری هاتووە دوای ڕووخانی کۆماری مەهاباد. ئەم بەرهەمانە و لەگەڵ ئەوەشا بەرهەمی ڕێگەی خەبات کە ئێستا لەسەر زاری زۆربەی جەماوەرە لەسەر جادە من بەڕاستی ئەو هەموو حەماس و ئەو هەموو کورد دۆسی و کوردایەتیە لە ناو خەڵکا ئەبینم لەسەر جادە بڕوام پێ بکەن کە کۆتایی دێت بە ڕێپێوانەکە من بە دڵێکی خەمینەوە ئەگەڕێم بۆ ماڵەوە کاک ڕەوەند و خۆشحاڵم کە ئەم ڕۆژانە ئەم ڕۆژانەمان بە چاوی خۆمان بینی و کورد ئاوا یەکدەنگ و یەکگرتووە. هیوادارین بەردەوام بێت تا ئەوەی ئەگەین بە ئەو ئامانجەی مەبەستمانە. چیمان پێشکەش ئەکەی ئێستا؟ ئێستا ئەتوانم تێکستی ئەو گۆرانیە تازە کە هێشتا بەرهەم نەهاتووە بەڕاستی کاک ڕەوەند زۆر زۆر وەک گۆرانی وەک سرود هیچمان ئامادە نییە؟ وەکو وەکو تێکستی وەکو هەوڵێم وەکو سرود ئەمەتان بۆ باسکەم بەڵام پێشەوە حەزەکەم ڕێگەی خەبات لێرە گەر ڕێگەم بن هەر بەبێ میوزیک بۆتان بخوێنم. فەرموو. ڕێگەی خەباتمان چەندە سەخت و دوور بێ، با چواردەورمان کڵپەی ئاگر بێ. ڕێگەی خەباتمان چەندە سەخت و دوور بێ، با چواردەورمان کڵپەی ئاگر بێ. لەم ڕێ پیرۆزە هەرگیز لانادەین، ئێمە بۆ مردنیش ئامادەین. لەم ڕێ پیرۆزە هەرگیز لانادەین، ئێمە بۆ مردنیش ئامادەین. پێشکەشتان بێت. ئەمە با بێ بە سروودێ بەڕاستی لەسەر شەقامەکانە خۆشحاڵم کە خەڵک ئەیڵێتەوە و منیش هەر بە وەکو نوێنەرێکی ئەوان ئەمڕۆ ئێستا لێرەم بەڕاستی. پێش بچینە لای شارەکەی تر بام پرسیارێکت لێ بکەم بەڵێ. بۆی تۆزێ دەنگیشت ئارام بێتەوە وەکو بەرهەمی نوێ چیت بەدەستەوەیە چی لە پلانتایە کە تایبەت بێت بە کوردستان تایبەت بێت بە نیشتیمان یان بڵین تایبەت بێت بە ڕۆژاوی کوردستان ئەم شتێک هەیە بەڵێ ئەم بەرهەمە کە لە ستایلێکی hip hop و دەربڕینی ئیعترازە و ئەمە وەکو یەکەم جارە کە من دەسە بەم بۆ ئەم ستایلە ئێوە هەروا باش دەزانن من زیاتر لە ستایلی ڕۆکا ئیشەکانم بڵاو کردێتەوە بەڵام ئەم بەرهەمە لە ئامادە بوونایە هێشتا ئامادە نەبووە لەم ڕۆژانە ئامادە بێت بەڵام ئەگەر ڕێگەم پێ بن تێکستەکەی تێکستێکی جوانە و حەزەکەم پێتان کەواتە بڵاو نەبۆتەوە و بۆ یەکەم جار لێرەوە بەڵێ بۆ یەکەم جارە بۆ یەکەم جارە بڵاو بێتەوە کە لە منی کە لە من ئەبیسترێت لای تۆوە یەکەم جارە بڵاو بێتەوە یەکەم جارە تەنانەت لە page ی خۆشم بڵاوم نەکردەوە. دەست خۆش بێت فەرموو. کاتی هەستانە گرنگ نییە لە کوێیت دەستت هەڵێنە هاوار بکە کە هەیت کەڕەنای جەنگە وەرە کە کاتی پەلامار بۆ دڵی دوژمن پڕ چەک و تفەنگە کەڕەنای جەنگە دارابی یا نەدار خەڵکی دێبی یا شار لە یەک ڕێدا ڕێبوار کەڕەنای جەنگە چەکی ئێمە هێز و ورەمان بەرز و دوژمن شەوەزەنگە کاتی دەنگ هەڵبڕین و شۆڕشی خەڵکی چەوساوەیە وەرزی زەحاک کوشتنە دیسان شۆڕشی کاوەیە بڕوات بە هەرچی کە هەیە بە هەر دینێک و ئایین لە لای ئێمە بوەستە لە لای تۆ وەستاوین هاواری نێو گەرووی هەزاران بێدەنگین ناترسین لە مردن بۆ ژیان ئەجەنگین وەرزشوان و هونەرمەند، فەقیر هەتا دەوڵەمەند، قوتابی تا مامۆستا، ئەندازیار تا کرێکار. بە ئاهەنگی بەرخۆدان گوێی داگیرکەرەکەین کەڕ، ژن ژیان ئازادی، شەڕ ئەکەین هەتاکوو سەر. شان بە شان، سەنگەر بە سەنگەر بە یەکگرتن لە پێناوی کوردستان بەرەو سەرکەوتن، ئایینمان هێزە، ورەمان بەرزە، سینگمان قەڵغانە، وڵاتی ئێمە هەرگیز نابێت بە ماڵی بێگانە. دەستی من و تۆ پێکەوە، دنیا لە نێو دەستماندایە، شەڕڤانی بوێر و دلێرین، ئازادی لە هەستماندایە، کەڕەنای جەنگە، خۆرەتاویان ڕفاند، ناهێڵین بژین ئەوانەی خوێنیان ڕژاند، من شەپۆلم پەشێوم ئەشێوم لەگەڵم بە لە بەرخۆدان، قەرزارین بە کوردستان. کەڕەنای جەنگە و ڕووخانی کۆشکی بێدادی، بە ورە سەردەکەوین بەرەو لووتکەی بەرزی ئازادی، جەنگاوەرین، وەک ئاگرین، بەرەی نەترسان، ترسێکی نییە لە زەبری ئێوە پیاو و ژنمان، تینووی قومێکی ئازادی، لە ژینی بندەستی ماندوو، شکۆی ئێمە یەکگرتنە، بۆ ئێوە ڕەشە داهاتوو، ئەبین بە تارمایی، بە دێوەزمەی خەونتان، ئەیکوژێنینەوە چرای ڕوونی شەوتان، دەیکەین بە گۆڕستانی فاشیستان، ئێرە وڵاتی مەیە، بە ناوی کوردستان. پێشکەشتان. هەر بژیت و دەنگت نەڕزێت دەسێ خۆش بێت زۆر ماندوومان کردیت. ئەمە کە بەرهەمەکەی بەرهەمە هێنرێت کەی تۆمارەکرێ کەی بڵاوەکرێتەوە؟ وەڵایی ناتوانم بڵێم کەی تەواو ئەبێت لەبەرئەوەی کە چەند جار هەوڵی بەرهەمدان تۆمارکردنی ئەم کارەم داوە کە سەری نەگرتووە تۆزێ زەحمەتە ئەم ستایلە بەڵام ئومێد دەکەم لەم هەفتە بتوانم تەواوی کەم و ئیشەڵا هەر لە ڕێگای میدیای کوردساتیشەوە بڵاوی ئەکەینەوە. دەستت خۆش بێت کاک ئەرسەلان گیان زۆر خۆشحاڵ بووین. سپاس بۆ ئێوە. پەیامت بۆ ڕۆژاوای کوردستان فەرموو لەو کامێرایەوە. پەیامی من بۆ خەڵکی ڕۆژاوای کوردستان تەنها یەک شتە، ئەگەر قەترەیەک خوێن لە لاشەی هەر شەڕڤانێک و هەر کوردێکی بە شەرەفی ڕۆژاواوە دێت، دڵنیا بن کە لە لای ئێمە هەزاران برین و هەزاران زەخمێکی قووڵە، بەرخۆدانتان ژیانە، دڵنیابن کە ئازاری ئێوە ئازاری کوردی هەر چوارپارچەی کوردستانە. بژی کوردستان بژی بەرخۆدانی ڕۆژاوا. سەرکەوتوو بن. هەر بژیت کاک ئەرسەلان گیان سوپاس بۆ تۆ سوپاس بۆ ماندووبوونت لە کاتمان گرتی دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ. هەر بژین.